وانەی دووەمی دانەپاڵ دەست پێ دەکەین. وانەی پێشوو هەندێک مەسەلەمان ڕوون کردەوە، جۆرەکانی دانەپاڵ چۆن بوون و هەر خۆی لە نەکەی ئەڕستوە هەندێک ئاڵۆزی هەیە، بەس وتمەوە ئاڵۆزیە لەم وانانە ڕوون ناکرێتەوە، دەبێت ئیشی لەسەر بکرێت. ئەویش ئەوەیە بە جیاکردنەوەی دانەپاڵەکان، جۆرەکانی دانەپاڵ دەبێت بە وردی وردتر جیا بکرێتەوە لەوەی کە کراوە. ئەو کاتە دەزانین باشتر دەتوانین پێوانە دانێن بۆ دانەپاڵەکان، چونکە مەنتق وەکو وتمان زانستە، فەلسەفە نییە. تۆ دەتوانێت لەوێ پێوانە دانیت و کە پێوانەت دانا و کاتە دەزانی بە پێی ئەم پێوانەیە ئەو شتە ئاوایە و ئاوا نییە. ینی پێوەرێک، نەک پێوان، پێوەرێک دادەنی بۆ ئەوەی ئەو شتەی پێ قیاس بکەی، ینی بیناسیتەوە دانە پاڵەیان، هەر وەکۆی کە لە نەحوا هەیە. تاوان لە نەحویشا و چ لە مەنتقیشا هەموو حاڵەتەکان ناکرێ زەبت بکرێن. هەندێک شت دەچێتە دەرەوەی ئەو پێوەرانەی کە دادەنرێن. تاوان ئەوەی دەچێتە دەرەوەی ناو ئەو پێوەرانە کە دادەنرێن دەبێت بە شێوازێکی تر، ینی دەبێتە کەلێنێک کە ناچارت دەکات تۆ چی بکەیت، بیر لە لۆجیکێکی تر بکەیتەوە. لەبەرەوە نابێت چاوەڕێ بکەین لە ئەڕستۆ ئەو پێوەرانەی کە دایان دەنێ هەموو شتێک ئێمە بتوانێ هەموو گوتنەکانی ئێمە بپێوێ. و یەکێک لە مشکلەکانی زمانەوەیە، زمان زۆر هەوڵدراوە وەکو ڕاضیات پێوەری بۆ دابنرێت. ئێستا نەحو چییە؟ نەحو دانانی پێوەرە بۆ زمان، هەر عموما گرامەر، ینی نەحو سەرفیش ئەمانە هەمووی پێوەرن. لە لۆجیکیشا پێوەر دادەنرێت، بەڵام ئەم پێوەرانە کۆنترۆڵی نە زمانیان پێ دەکرێت، نە کۆنترۆڵی لۆجیکیش، کۆنترۆڵی گوتنی پێ دەکرێت، وتراوەکانی پێ دەکرێت، ئەوانەی کە ئێمە دەیڵین. بۆچی؟ چونکە پێوانە یا پێوەر کە دایدەنیت، پێوەر عادەتەن بۆ شتێک دەبێت کە لە گەشەکردنا نەبێت، وەستاوە بێت، یعنی تکراربوونەوەی تیا بێت، تکرار بێتەوە و کاتێ دەتوانی پێوەرێکی دەقیقی بۆ دانێی. بەڵام کێشەی زمان ئەوەیە و کێشەی گوتن ئەوەیە بەردەوام بە بۆنەی ئینسانەوە بۆتە کائینێکی زیندوو، یعنی زمان وەکو ئەویش وەکو زیندوویەک وایە گەشە دەکات، لادانی هەیە لەو پێوانانە و پێوانەکانیش پێوەرەکانیش دەبێت شوێنی زمان بکەون. ینی زمان نابێت زمانەکە بگۆڕین بۆ پێوەرەکان، ینی زمانەکە ناچارکەین ئەو پێوەرانەی بۆمان داناوە بۆ پێوەرانە بڕوە. بەعکسەوە دەبێت پێوەرەکان دەستکاریکەین بۆ زمانەکە. بۆچی؟ چونکە پێوەرەکانی زمانەکەن، زمانەکە هی پێوەرەکان نییە. ئێمە وا دەزانین مادام پێوەرەکانمان دانان کەواتە پێوەرەکان گرنگترن لە زمان. ئەمە کێشەی گەورەیە. ئێمە دایمە هەست دەکەین ئەو شتانەی کە دامان ناون، کە ئێمە وەزعمان کردوون دامان ناون، ئەمانە مقەدەسترن لە شتەکە و ئەمانە دەبن بە شتی پیرۆز. لەبەرەوە هەر کەس لەو شتانە لابدا، لەو پێوەرانە، ئەوە چی؟ ئەوە لای داوە. لە کاتێکا خۆی ئەم پێوەرانە بۆچی دانراون؟ بۆ شتێک دانراون، دەبێ ئەو پێوەرانە شوێنکەوتەی ئەمە بن. یعنی لە شوێنەکە کاتێک پێوەرێک کێشەی تێدەکەوێت دەبێ پرسیار بخرێتە سەر چی؟ پێوەرەکان. نابێت پرسیار بخرێتە سەر ئەوەی کە زمان لێرە بۆ وایە. لە ڕێزمانا کاتێک تۆ کێشەیەکت بۆ دروست دەبێت، کێشەیەک حەل نابێت، نابێت پرسیار بخەیتە سەر، ناتوانانی بڵێ ئەمە شازە، ئەوە پێوەرەکەت مادام نایخوێنێتەوە شازە. دەبێت تۆ فعلەن بچی بە شوێنە مۆزوعە. لەبەر ئەوە پێوەرەکە نابێت لە لای کەسی ئەوەی کە باحسە، ئەوەی بە ڕاستی بیر دەکاتەوە، هەموو ئەوە هوشیارە بەوەی کە پێوەرەکان پێوەرن دانراون بۆ شتەکە، ئەوەی ئەسڵەش شتەکە خۆیەتی، ئەو شتەیە کە پێوەرەکانە بۆ داناوە نەک پێوەرەکە. پێوەرەکە بۆ ئیش بەڕێوەبردنە، پێوەرەکە دەکەوێتە ناو مۆزوعی کار و پیشە و ئەمانەوە. ئێمە پێوەرێکمان داناوە بۆ ئەوەی ئیشەکانمان بە ئاسانی بڕوا. ئێستا مەترمان کردووە بە پێوەر، کێ کردی بە پێوەر؟ هیچ لۆجیکێک لە پشتی ئەمەوە نییە پێمان بڵێت ئێوە شتتان پێوە ئەدەبێ مەتر بێ ئەوەندە بێت، با ئەوەندە نەبێ کاکە ئەوەندە بێت. ئەمە عادەت و تەقلیدێک دەیسەپێنێ. ئەوە ناخۆی ئەم پێوانەیە خۆی چی نییە؟ خۆی هیچی نەکی لۆجیکی تیا نییە، یعنی مەنتقێک لە پشتەوە نییە. شتێک ئەم پێوانانە نایکا بە حەقیقەت. ئیتر پێوانەکان هەرچی بن، ئەوانەی کە تۆ شتەکانیان پێ دەپێوی، کۆمەڵایەتی بن، دینی بن، هەموو ئەمانەی کاتێ پێوانە دانرا یەکسەر ئەو شتە لە شتێکی دینامیکیەوە کە لەناو خۆیا گەشە دەکا، لە شتێکی زیندووەوە دەکرێ بە شتێکی مردووی وەستاو، ستاتیک دەکرێ. لەبەرئەوە تەنها شتی ستاتیک ئێمە دەتوانین چی بکەین؟ پێوەری بۆ دانێین، ئەوەی کە بە شکڵێکی میکانیکی دەسوڕێتەوە، بۆ ئەوەی زیندووە ئێمە ناتوانین بە هیچ شێوەیەک پێوەر دانێین. ئێستا بۆ هەڵاتنی خۆر و ئاوابوونی ئەمانە ئێمە دەتوانین پێوەر دانێین. بۆچی؟ چونکە شتێکە دووپات دەبێتەوە، مەکینەیەکە ئیش دەکات. بەس بۆ بۆ ژیانی کۆمەڵایەتی ئینسان ناتوانین ئەمەی بکەین، بۆ زمانی مرۆڤ، بۆ هونەر ناتوانین ئەمانە دانێین. دایما ئەوە هونەرە پێوان پێوەرەکان تێک دەشکێنێ، ئەوە زمانە پێوەرە زمانیەکان تێک دەشکێنێ. کاتێ زمانمان ستاندارد کرد هەر ئەمە کێشەکەیە کە زمان ستاندارد کرا یانی چی؟ یانی کۆمەڵێ پێوەری بۆ دانراوە و ئەو زمانە دەبێ بە پێی ئەو پێوەرە بڕوا بەڕێوە. ئەگەر بیرکردنەوە خواستی بیرکردنەوە وابوو ئەوەی کە تۆ بیر لە شتێک دەکەیتەوە زانینێک کە هیشتاکو لەناو ئەم زمانە نەکراوە بە گوتن. کاتێ بەهۆی ئەم زانینەوە ئەم لادانە ڕوو دەدا لە زمان، ستانداردەکە نایەڵێ ئەمە ڕوو بدا. لەبەرئەوە ئەم ئەمە کە لادان نییە خۆی لادانە، لادان نییە لە زمان خۆی، لادانە لە پێوەرەکانی کە بۆ زمان دانراوە، بۆ ئەو سجنەی کە زمانی تێخراوە. کە تەبعەن کە ئەم زمان خرایە ناو ئەو سجنە ئیتر چی دەبێ؟ ستاتیک دەبێ، دەبێت زمانێکی میکانیکی ئەو ڕۆحە لە دەست دەدا کە تیایەتی. هەموو شتەکانی تریش بەهەمان شێوە. لەبەرئەوە نابێ ئێمە چاوەڕێ لە ئەڕستۆ بکەین بە پێوەرەکانی بتوانێ هەموو گوتنەکانمان بۆ کۆنترۆڵ بکا. جگە لەوەش ئەڕستۆ لە مەوزوعی لۆجیکەکەیا پشتی بەستووە بە سەلیقەی زمانی و گریکی. زۆر لە هەندێ شوێنا ئیعتیماد دەخاتە سەر زمان، دەڵێ ئەو شتە ئاوا ناوترێ. ئەو شتەی لە گریکا ئاوا ناوترێ لەوانەیە لێرە بوترێ. و زمانەکان جیاوازن لێرە شتانێک گەیە بە زمانێک دەگوترێ بەڵام بە زمانێکی تر ناتوانین تەرجەمەکەی بۆ زمانێکی تر. ئێستا زمانێک گەیە هی هینەکان ئەو قەبیلە بیدایان لیفی شتراوس باسی دەکا کۆمەڵێ ڕستەی ئەو زمانەی هێناوەتەوە. ناڵێت پیاوەکە پاڵەوانەکە فڵانە کەسی کوشت، دەڵێ ئازایەتیەکە ئەوی کوشت، یانی تواناکە بەکاردێنێ، دەی ئەمە نابێت لە زمانی ئێمە ئازایەتیەکە کەسەکەی کوشت. ئەو چی دێنێتەوە؟ تواناکە وەردەگرێ دەیکاتە فاعل نەک کەسەکە. لۆجیکی تر نیە دکتۆر؟ ئەمە ئیتر لۆجیک هیچ کام لۆجیکی ئەمە گوتنێکە ئێمە دەیڵێین لەبارەی ئەو شتەوە دەبێت تێگەیشتنی ئێمە لۆجیکی بێ بۆ ئەمە. ئەمە شێوازە، شێواز لۆجیکی لۆجیکی و نالۆجیکی تیا نییە. شێواز شێوازە، شێواز شتێکی هونەرییە، ماتماتیکی نییە. شێوازی زمانەکان هونەری ئەو میلەتەیە، هونەرمەندی ئەو میلەتە سازی کردووە، ئەو فۆرمەیە، ئەو شێوازەیە کە ئەو میلەتە هەیەتی. بۆچی؟ بۆ گوتن. ئەو نەریتەیە کە لە ڕۆحی لە سرووشتی ئەو میلەتەوە بە هۆی ڕۆحیەوە هاتووەتە ئاراوە. لەبەرئەوە گواستنەوەی نەریتەکان لە لایەکەوە پچڕاندنی ئەو ئەوەی کە نەریتەکەی بۆ گوازراوەتەوە لە ئەو میلەتە لە ڕۆحەکەی خۆی دەپچڕێنێ. فەرزەن میلەتێک کە زمانی بێگانەکە وەردەگرێ وەی خۆی واز لێ دێنێ بە قەدەر ئەم تەقلید کردنەوەیە ڕەبتی لەگەڵ ئەو ڕۆحەیا دەپچرێ کە زمانە ئەسڵیەکەی خۆی گەشە پێ دەدا. ئەو گەشەکردنە نامێنێ. کاتێ شتەکان ئاوا پێوەریان بۆ دادەنرێ جیانی دەبنەوە. بە ئاسانی دەچن لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر و نەقڵ دەکرێن. زۆر جار دانانی پێوەر بۆ ئەم داگیرکردنەیە. ئێستا مەتر، مەتر یەکەی پێوانەی ئێمە نییە. مەتر ئەو قیاسە نییە کە لە ناو ڕۆحی ئێمایە کە ئێمە درێژی پێ بپێوین. مەتر هی میللەتێکە بەڵام ئەم مەترە کراوە بە چی؟ کراوەتە شتێکی جیهانی و هەموو کەس دەبێت مەتر بەکار بێنێ. ئەمە لەبارەی مەوزوعی هینەوە تەنها ئەوەندەی کە تێبگەن ئەو کێشانەی کە لە هینەکە هەیە لە تێکستەکە من زۆرجار ئیشارەتی پێ دەدەم دەبێتە پرسیار. نابێ ئێمە ئەمە مشکلەکە لە لای ئەڕستۆ نیە مشکلەکە هەر لە خودی مەنتقایە لە بۆیە نابێ ئێمە چاوەڕێ بکەین بە دانانی پێوەرەکان کۆنترۆڵی هەموو گوتراوێک بکرێت و کۆنترۆڵی هەموو گوتراوێک ناکرێت بۆچی؟ چونکە گوتراو هەمیشە شتێکە زیندووە و گوتنێک دەوترێ بە پێی بیرکردنەوە کە تا ئێستا نەگوتراوە. ناکرێت بڵێین لەبەر ئەوەی ئەو بە گوتراوی ئەو سەردەمە ئەوەی وتووە. جگە لەوەش ئاخر دوو شتە، یەکیان و کە ئیشارەتم پێدا وتم لەبەرئەوەی ئەم لە هەندێ شوێنا دەڵێ وا دەگوترێ مەبەستی ئەوەیە گریکەکان وا دەڵێن، پەنا دەبا بۆ زمان بۆ ئەوەی ئارگۆمێنت دروست کا، بەڵگە سازی بکا بۆ فکرەکەی. ئەمە دەتوانین لێرەوە بڵێین ئەوە گریکیەکان وایان وتوە، یەکێک لەو جوملانەی کە تیای بوو لە عەرەبیەکەش کە تەرجەمەی کردبوو یانی تەرجەمە نەدەکرا بۆ عەرەبیەکە یانی ناچار باسی کردبوو بۆچی چونکە لە لای گریکیەکان ئەو شتە دەوترێ بەڵام لای عەرەبەکان نەوتراوە وابزانم لە کوردەکە هەبوو کوردەکە ئاوا دەڵێ ئێستا با بێینەوە سەر تێکستەکە ئێستا تەبان مەوزوعەکەیە زۆر گرنگە ئەمە تقریبا ئەو بە بنەمای چی دادەنێ تقریبا ناچونکە جەخت دەکاتەوە بەڵام ڕاستەوخۆ ناڵێ ئەمە بنەمای دانەپاڵە ئێمە وتمان لە ئاخیری چەندەوە ئەو وتی یەکسانە بنەمای چەندە بەڵام بەبێ ئەوەی ڕووی ڕۆشنی کاتەوە ئەرێ چۆن یەکسانە تایبەتمەندی چەندە یانی ئەو خاسیەتە جەوهەریەی چەندە کە دایمە لەگەڵ چەندایە یانی لە چەند جیا نابێتەوە لێرە شتێکی تر دەداتە پاڵ دانەپاڵ یانی شتێکی تر دەکاتە نیشانەی دانەپاڵ کە ئەم شتە لەگەڵ دانە هەموو دانەپاڵەکە دەبێ وجودی هەبێ ئەویش چییە گەڕانەوەیە گەڕانەوەی گەڕانەوەیەکی هاوسەنگ لە بێنی ئەو شتەی کە دەیدەینە پاڵ شتێک و و ئەو شتەی کە داومانەتە پاڵی ئەویش بگەڕێتەوە بۆ ئەو شتەی کە هەیە. وەکو چی؟ ئێستا ئێمە دەڵێن مامۆستا مامۆستای چییە؟ مامۆستای قوتابیە. ئەی قوتابی قوتابی چییە؟ قوتابی مامۆستایە. یعنی ئەمە بە شکڵێکی هاوسەنگ قوتابی قوتابی مامۆستایە، مامۆستا مامۆستای قوتابیە. کوڕ کوڕی باوکە، باوکیش باوکی کوڕە. خوشک خوشکی برایە. ئێستا بەبێ برا خوشکەیە؟ ماڵێکەر کچیان هەیە برایان نییە دەکرێت لەبارەیانەوە کاتێ باسی ئەم ماڵە دەکەین بڵین برا باسی برا بکەین باسی برا ناکرێت بۆچی چونکە کوڕ لەوێ نییە تاوەکو ببێتە برا لەبەرەوە خوشک ڕەبتە بەچیەوە بە براوە باوک ڕەبتە بەچیەوە بە منداڵەوە باوک لە لایەکی ترەوە ڕەبتە بە دایکەوە ئێستا دایک دایکەکەیە بەبێ باوک مەگەر مەریەمی عیسا ئەوەنا لە حاڵەتی ئەتیادیا دایکەکەیە کە باوکێکی لەگەڵ نەبێ لە پاڵیا باوک باوک باوکێکە بێ یا باوکێک بۆ ئەمانە هەموو ژن و پیاو عینی شت ئەمەی کە ژن و مێرد ئەمانە هەموو چین دانە پاڵن بەڵام ئەمانە چین دەگەڕێنەوە بەڵام ئێستا تۆ بۆ ژن و پیاو تۆ دەڵێی ژنەکە ژنی پیاوەکەیە پیاوەکەش پیاوی ژنەکەیە ژنەکە دەڵێ پیاوەکەم پیاوەکەش دەڵێ ژنەکەم کوڕەکە کوڕی باوکەکەی ئەمانە دەگەڕێنەوە جا تەمان ئەم گەڕانەوەیە کە ئێستا لەم نمونە سادانە بۆم باسکردن ئەو دەڵێ ئەگەر گەڕانەوەیەکی هاوسەنگی لەو جۆرە لە هەر شتێکا هەبوو ئەوە چیە ئەو شتە دانەپاڵە کەواتە بنەمای دانەپاڵ چیە ئەم گەڕانەوەیە تۆ دەڵێی سەردار دەڵێی کۆیلە کۆیلە کۆیلەی سەردارە سەرداری سەرداری کۆیلەیە ئەگەر تەلەبە نەبێ مامۆستا هەیە ئێمە ناتوانین تەسەوری تەلەبە بکەین بەبێ مامۆستا و ناتوانین تەسەوری مامۆستا بکەین بەبێ تەلەبە ناتوانین تەسەوری باوک بکەین بەبێ منداڵ چونکە باوک بە منداڵ باوکە منداڵیش بە منداڵ منداڵی باوک بە باوک باوک بە منداڵەکە باوکە منداڵیش باوکەکەش بە باوک من بە منداڵەکە باوکە ئەم گەڕانەوەی لە هەندێکیان ناتۆزیە گەڕانەوەکە سەختە لە هەندێکیان دەبێ فۆرمی گوتنەکە بگۆڕی تاوەکو بتوانی چی بکەی ئەو گەڕانەوەیە دروست کەی بۆ نمونە زانست دایمە زانستە زانستی شتێکە یعنی زانست دایمە زانین زانینی شتێکە ینی زانینی زانراوێکە. ئەی زانراوەکە هی زانینە؟ ئەمە ناتوانین بیگێڕینەوە، بەڵام دەتوانین بە جۆرێکی تر بیگێڕینەوە. دەڵێن زانین زانینە بە زانراوێک، بەڵام زانراویش بە زانینێک زانراوە. ئەو کاتە دەتوانین بیگێڕینەوە. یانی دەبێت سیغەکە ئەو پەیوەندیە بدۆزیتەوە لە بەینی ئەم دوانە. ئێستا ئەو دەڵێ ئەو پەیوەندیە هین هاوسەنگ نییە، بەڵام دەبێ هاوسەنگی کەینەوە. یانی هاوسەنگ نییە لە گوتنا مەبەستی ئەوەیە، بەڵام هاوسەنگە لە چیا؟ خۆی بەخۆی هاوسەنگە، بەڵام لە ڕاستیا بەخۆی هاوسەنگ نییە. زانین بە زانراوێک ها بەیتایە نەک هی ئەوی دانە پاڵەکە هاوسەنگ نییە. بەڵام لە فۆرمێکی ترا ئێمە دەتوانین ئەم بدەینەوە پاڵ ئەو، ئەگەر لە مەوزوعی دانە پاڵا بێ نەک هاوسەنگی گەڕانەوەکە، یانی چەند ئەم دەدرێتە پاڵ ئەو ئەویش ئەوەنە بدرێتە پاڵ ئەم، چەند ئەم دەگەڕێتەوە بۆ ئەو، چونکە یەکێکیان ئەساسی ئەوی تریانە، یەکێکیان ئەوی تری بۆ دەگەڕێتەوە. ئەگەر هاوسەنگی هەبێ یانی چی؟ یانی هەردووکیان هەرێکیان ئەساسی ئەوی تریانە. ئێستا بۆ نموونە لە ژن و پیاوە، ژن و مێردە، ئەوانە بۆ یەک دەگەڕێنەوە یانی چین؟ یانی هیچ کامیان ئەساسی ئەوی تریان نییە. ئەم یان ئەساسی ئەو یانە ئەویش ئەساسی ئەویان. ئەم دەتوانێت بگ ئەو بکاتە ئەساس بۆی بگەڕێتەوە ئەمیش دەتوانێت یانی ئەم دەتوانرێت بدرێتە پاڵ ئەو ئەویش دەتوانرێت بدرێتە پاڵ ئەو. بەڵام ئێستا تۆ دەڵێی دەستی مرۆڤ دەتوانین بڵێ مرۆڤی دەست؟ لە هەندێکیان ناتوانین. مرۆڤی دەست دەست ئەو بنەمایە نییە کە مرۆڤەکەی بۆ دەگەڕێتەوە. و مرۆڤ ناگەڕێنرێتەوە بۆ دەست، دەست دەگەڕێنرێتەوە بۆ مرۆڤ. دەست دەگە باوکی کوڕ کوڕی باوک ئەمەیان دەگەڕێتەوە یعنی چی بۆچی دەگەڕێتەوە بۆچی کوڕی باوک باوکی کوڕ و منداڵی لەبەرئەوە باوکەکە بە کوڕەکە باوکە کوڕەکەش بە باوکەکە ئەبێ بە کوڕ. بەس مرۆڤەکە بە دەست مرۆڤ نییە دەسەکەش بە مرۆڤ دەست نییە. دەسەکە لێکەوتەی مرۆڤەکەیە بەڵام کوڕەکە ئەوەیە لێرە ها ئەم دوانە فعلەن هەر یەکەیان چی هەیە بوونێکی سەربەخۆی هەیە ئەمیان دەکرێت ببێتە ئەساس بۆ ئەویان ئەویش دەکرێت ببێتە ئەساس بۆ ئەمیان یانی ئەمیان دەتوانین بگەڕێنینەوە بۆ ئەو ئەویشان دەتوانین بگەڕێنەوە بۆ ئەو ئێر ئەم دوانە چین یەکسانن لە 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 چیا لە لە لەوەی کە ببنە ئەساس یانی چەند ئەم دە ئەساسی ئەوی تریان ئەویش ئەوەندە ئەساسی ئەمیانە یانی جۆرێک لە یەکسانی لێرە هەیە لە ڕاستیا جۆرێک لە یەکسانی هەیە لەم گەڕانەوە بەڵام لە سەر دەست دەست دەستی مرۆڤە قاچ قاچی مرۆڤە بەڵام مرۆڤ مرۆڤی قاچ نییە تەنانەت بە قاچیش مرۆڤ مرۆڤ نییە یعنی بە قاچیش مرۆڤ نییە ئێمە بەوە مرۆڤ نین کە قاچمان هەیە یعنی قاچەکە مرۆڤەکەی نەکردووە بە مرۆڤ بەڵام مرۆڤەکەش قاچەکەی نەکردووە بە قاچ ئە لێرەوەیە کە ئەڕستۆ پێی وایە ئەم بەشانەی زیندەوەر ئەوانیش چین بۆ خۆیان هەریەکە جەوهرێکە جەوهرێکی سەربەخۆ. تەبعەن ئەوە دواتر باسی دەکا ئەوەی گەڕانەوەی سەر بۆ مرۆڤەکە ئەوە دەڵێ هەندێک لە دانە پاڵەکان هەیە ئەگەرینەکەتان خوێندەوە تێکستەکە لێرە من نایخوێنەوە بۆی کاتەکە نەڕوە ئەڵێ هەندێک لە دانە پاڵەکان ناتوانین ئەوە بە زمان یارمەتیمان نادا کۆمەکمان ناکە ئێمە بیانگێڕینەوە دەبێت چی بکەین دەبێت هەوڵ بدەین خۆمان ئەو سیغەیە بدۆزینەوە کە گەڕانەوەکەی پێ دەکرێت. ئەڵێ ئەمە ئەمەش وەکەی ئەوەیە کە دانەپاڵەکە لە ئاساسدا لە بنچینەدا چی نییە هاوسەنگ نییە. شتێکی تریش دەڵێ ئەویش ئەوەیە تۆ ئێستا دەڵێی بەندە بەندەی سەردارە بەڵام سەردار چییە؟ مرۆڤە زیندەوەرە ها ئەمانەشە تۆ ناتانی کە دەڵێی بەندە بەندەی مرۆڤە ناتوانانی بڵێ مرۆڤ مرۆڤی بەندەیە مرۆڤ مرۆڤی بەندە نییە یعنی ئەم هاوتاییە لە بینی چیان نیە لە بینی مرۆڤ و بەندەکان نیە ئەی لە بینی چی هەیە لە بینی مرۆڤ و سەردارەکە هەیە یعنی ئەگەر مرۆڤێک نەبوو بێتە سەردار ئەوەس ناتوانێت سەرداری بەندەیەک بێت. ئەگەر مرۆڤێک نەبووبێتە بەندە ئەوە ناتوانێت بەندەی سەردارێک بێت. کەواتە مرۆڤ دەبێت ببێتە بەندە، ببێتە سەرجار جا ئەو هاوسەنگیە ڕوو دەدا. لەبەرئەوە ئەو دەڵێت دەبێت شتەکانی تر لابەین، هەموو شتەکانی تر لابەین، ئەگەر ئەو شتە مایەوە گەڕایەوە بۆی ئەوە تەواوە. یانی زیندەوەر لە لە ینەکە لا دەبەین کە دەڵێین بەندە، بەندەی مرۆڤە یا بەندەی زیندەوەرە یا بەندەی دووپێیە. ئەو کاتە چی دەکەین؟ دووپێ و مرۆڤ و زیندەوەر لا دەبەین، دەبێت چی بێڵینەوە؟ ئەوەی کە پەیوەندیە ئۆنتۆلۆژیەکەی لەگەڵیایە، پەیوەندیە وجودیەکە. وجودی بەندە ڕەبتە بە وجودی سەردارەوە، ئەگەر سەردار نەبێ بەندەش نییە. بەڵام مرۆڤ ڕەبت نییە بە مرۆڤەوە، ڕەبتە بە سەردارەوە. بەڵام سەردار خۆی مرۆڤە دەبێتە سەردار. یانی سەردارەکە لە مرۆڤەکە دروست بووە، بەڵام بەندەکە بەندەی ئەساسەکە نییە، بەندەی ئەوەیە کە لەسەر ئەو ئەساسە دروست بووە. ئەوەش لەبارەی ئەوە کە دەڵێ ئەمانە لابین، ئەوەش ڕوونە. ئەها دەڵێ چی؟ ئەمە مەبەستی لەمە ئەوەیە بۆەوەی کە خوێندتانەوە وازح بێ کە شتێکمان دایە پاڵ شتێک و دانە پاڵەکە لەوێوە وترا کە ناهاوسەنگە ئەوە دوای ئەوە شتەکانی تر لەسەری هەڵگیران و ئەو شتە تەنها خۆی مایەوە کە شتەکەمان داوەتە پاڵی ئەوە ئەو شتە لە وتندا ناتوانرێ بدرێتە پاڵ شتەکە کە دراوەتە پاڵی. یانی ئەگەر مرۆڤمان هێشتەوە سەردارەکەمان لابرد فلانەوە دانە پاڵەکە ڕوونادا دەبێت سەردارەکە بمێنێتەوە چونکە ئەو بەندەی سەردارەکەیە. شتێکی تر هەیە ئەوەشتان بۆ ڕوون دەکەمەوە ئیتر وابزانم مانوو بوون. ئەمیش هەر وەکو ئەوی تر وایە چی دەدەینە پاڵ چی تەبعەن لۆژیک ئەمەیە ئێمە ناتوانین بەندە بدەینە پاڵ مرۆڤ دەتوانین بیدەینە پاڵ چی پاڵ سەردار بەندەمان دایە پاڵ مرۆڤ ئەوە خۆی گوتنەکەمان گوتنێکی لۆجیکی نیە بۆچی چونکە پەیوەندیەکی ئۆنتۆلۆژ پەیوەندی ئۆنتۆلۆژیەکە لە وجودیەکە لە نێوان چی و چیا نیە لە نێوان بەندە و مرۆڤا نیە لە نێوان بەندە و سەردارە سەرداریەتی مرۆڤە لە نێوان بەندایەتی مرۆڤ و سەرداریەتی مرۆڤایە بۆچی چونکە بەندایەتیەکە بەندەکەی کردووە بە بەندە سەرداریەتیەکە سەردارەکەی کردووە بە سەردار. کەواتە پەیوەندیەکە لە ئەسڵا لە بەینی چیایە؟ لە بەینی سەرداریەتی و بەندایەتی دایە، لە بەینی مامۆستایەتی و قوتابیەتی دایە. مەرج نیە هەموو مرۆڤێک سەردار بێت. لەوەوەیە کە بەندە تەنها بەندەی مرۆڤ نیە، ئەکرێ بەندەی فیکریش بێت. ئەی چۆن ئەی چۆن؟ بەندە بەندەی مرۆڤ نیە، سەرداریش هەر سەرداری مرۆڤ نیە، دەکرێ سەرداری سەردارەکە سەرداری شتێکی تر بێ. ئەی چۆن؟ ئەوە نیە دەڵێ سید الحیوانات یانی چی یانی سەرداری حیوانەکان ئەو کابرایە کە لە جەنگەڵایە و لەگەڵ حیوانەکانایەوە دەبێت بە سەرداریان ئەوان دەبن بە بەندە یەک شتی تر ماوە ئەمیش زۆر گرنگە ئەوی سەر دانەپاڵەکە کێشەی تایە بەڵام کێشەکە حەل دەکرێت ئەنی هاوسەنگ دەکرێتەوە ئێستا بۆ نمونە تۆ دەڵێی پەڕدار مەلێکە دەیە پەڕدارە تۆ ناتوانی باڵ بدەیتە پاڵ پەڕدار بڵێ باڵەکە باڵی پەڕدارە باڵ باڵی باڵدارە باڵداریش باڵی هەیە یا باڵدار بە باڵ باڵدارە باڵدار بە باڵ باڵدارە پەڕدار بە پەڕ پەڕدارە کاتێ ئێمە باڵدارمان دایە پاڵ پەڕدار، ئێمە پەڕدارمان هەیە و باڵدار نییە. پەڕدارمان هەیە و باڵدار نییە. باڵدار بۆ مانایە کە دەفڕێ، کە دەڵێن باڵدار مەبەستمان ئەوەیە کە دەفرێ، نەک باڵی هەیە. پەڕدار هەیە باڵدار نییە. لەبەرەوە ناتوانین بڵێین دەبێ بڵێن باڵی باڵی باڵدار. باڵدار بە باڵەکە باڵدارە. پەڕداریش بە بە پەڕداری بە پەڕەکان پەڕدارە. باڵ هی باڵدارە، باڵداریش بە باڵ باڵدارە. هاوسەنگیەکە دەبێ ئاوا هێنیکەی. یانی بە باڵ باڵ باڵدار باڵدارە. یانی بە باڵ پەڕدار نییە. پەڕدار نییە، باڵدارە. پەڕداریش وەزیفەکەی دەستنیشانیەوە کاکە. ئەی چۆن باڵەکە وەزیفەکەی ئەنجام دەدا، پەڕەکە وەزیفەکەی هین نییە، ئەو وەزیفەی کە باڵەکەیەتی پەڕەکە نیەتی، پەڕەکە وەزیفەیەکی تر. ئینجا بۆ مەوزوعی سەریش تۆ ناتوانین بڵێ سەرەکە سەری. مرۆڤە، بەڵام دەبێ بڵێی سەرەکە سەری سەردارێکە، ئەوەیە سەردارەکان، سەردارەکان بە مانای سەردار باڵادەست نا، ئەوە مەجازییە سەردار، سەرداریش هەر لەوێوە هاتووە کە دەڵێن سەردار یانی سەری هەیە. ئاواش دەتوانین سەرەکە قاچدارەکان، قاچ هی قاچدارە، ئاوا دەتوانین، بەڵام ناتوانین بڵێین قاچداریش بە قاچەکان قاچدارە، بەڵام قاچدارەکە ئەگەر مرۆڤ بێ، مرۆڤ بە قاچەکان مرۆڤ نییە. مرۆڤ مەل بە باڵەکانی مەل نییە، بەڵام باڵدار بە باڵەکانی باڵدارە. بۆچی؟ چونکە دەکرێ مەلێک، کۆترێک باڵەکانی نەمێنن بەڵام هەر خۆی بمێنێ و کۆترە. مرۆڤێک دەکرێت باڵەکانی نەمێنێ، قاچەکانی نەمێنێ، هەر وەک مرۆڤ دەمێنێتەوە، بەڵام وەکو باڵدار نامێنێتەوە. ها باڵداریەکە نەفی دەبێتەوە کە باڵەکان نەما. کەواتە باڵەکان ڕەبتە بە باڵداریەتی باڵندەکەوە، بە باڵداریەتی باڵندەکەوە. پەڕدار ڕەبتە بە پەڕداری هینەکەوە، دەکرێ ئەو پەڕەکانی نەمێنن، کە پەڕەکانی نەما ئیتر پەڕدار نییە، عەفوەن کە پەڕەکانی نەما خۆی دەمێنێ بەس پەڕەکانی نەماوە، پەڕداریەتیەکەی نەماوە لەگەڵ پەڕەکانا نەک خۆی، خۆی هەر ماوە. یانی ئەم پەڕداریەتیە شتێکە لەگەڵ ئەوایە ئەو نییە، ئەو دەمێنێ. یانی ڕەبتەکە ئۆنتۆلۆژی نیە لە بەینی پەڕەکان و باڵندەکە، لە بەینی پەڕەکان و پەڕداریەکەیا ئۆنتۆلۆژیە. کە دەڵێم ڕەبتەکە ئۆنتۆلۆژیە یانی چی؟ یانی وجودی یەکێکیان وجودی ئەوی تریشیان فەرز دەکات. باڵدار، باڵەکە لەگەڵ باڵداریەکە پەیوەندیەکە ئۆنتۆلۆژیە، لەگەڵ باڵندەکە پەیوەندیەکە ئۆنتۆلۆژی نیە. ئەوە ئیتر لێرەوەی ئەو دەڵێ بۆیە پێویستە دانەپاڵەکە بۆ شتێک بێ کە لەبارەیەوە دەوترێت دانەپاڵەکەی هاوسەنگە. یانی کەواتە دانەپاڵ کاتێک کە هینە دەبێ هاوسەنگ بێ. گەر ناوی با ناوی بابەتی دانەپاڵەکە بووەوە دانەپاڵەکە ئاسانە، گەر نەشبووەوە شیاوە پەنا بۆ دروستکردنی ناوێک ببرێت. کە دەڵێ ناوێک ببرێت لێرە مەبەستی لە ناو نییە. یانی مەبەستی هەر لە ناوەکە نییە. دەبێ بە پێی ئەو فەرزەن باڵدار نییە تۆ باڵ دروست باڵدار دروست دەکەی بۆ ئەوەی باڵی بدەیتە پاڵ وشەی باڵدار دروست دەکەی فەرزە من سەردارم دروست کرد بۆ ئەوەی سەرەکە بدەینە پاڵ ئەڵێ ئا لەو شوێنە تۆ دەتوانی وشە دروست کەی لە شوێنێکی تر نمونەی نمونەیەکی تر دێنێتەوە ئەڵێ بەلەم هی سوکانە نا سوکان هی بەلەمە بەڵام بەلەم هی سوکان نییە سوکانی سوکانەوەی کە هەیە ئەڵێ بۆچی چونکە ئەڵێ هەموو بەلەمە سوکانی نییە بەڵام لێرە دەتوانین چی بڵێین؟ بڵێن سوکان هی سوکاندارەکانە نەک هی بەلەم، چونکە بەلەم بەبێ سوکانیش هەر بەلەمە، بەڵام سوکاندارەکان بەبێ سوکان سوکان سوکاندار نین، سوکاندار نین. سوکان سوکانەکە هی سوکاندارەکەیە، سوکاندارەکەش بە سوکانەکە سوکانە. ئا سوکاندارە نەک سوکانە. ئێستا ڕۆشنە؟ ئەها بزانن ئەم گەڕانەوەیە جاری وایە ئەمە تەبەن لەم نمونە هەیە لە شتی ترا بۆ ئێوە ئەمە دێتە پێشەوە دروست دەکرێن شتێک دەدێنە دەدێتە پاڵ شتێکی تر لە کاتێکام داوەتە پاڵ شتەکەی تر و لەو لاشەوە دەیەوێ ئەم ڕەبتە ئۆنتۆلۆژیە لە مادام ئەمەم دایە پاڵ ئەوە ئەوەش دەتوانم بدەمە پاڵ ئەوە کەواتە پەیوەندی ئەم دوانە چییە ئۆنتۆلۆژیە لە کاتێکا ئەمە سەفسەتەیە خەلەلێکی مەنتقی تیایە تۆ دەبێ بزانی دەرکی پێ بکەی ئەمە تەبان لێرە باسی پەڕ و باڵ و کەشتی و نازانم چی دەکەی لە گوتنە ئەم شتانە زۆرن ئەگەر ئێستا ئێوە لە تەلەفزیۆن دانیشن ئەو خەڵکە قسە دەکا بە کەیفی خۆی شت دەداتە پاڵ شتێک بۆ نمونە دەڵێ ئەگەر کۆمەلگای مەدەنیە بێ دیموکراسیە ئەگەر دیموکراسیشە بێ کۆمەلگای مەدەنیە یانی دەبێت کۆمەڵگای مەدەنی هەبێت تا دیموکراسی هەبێت، دەبێت دیموکراسی هەبێت تا کۆمەڵگای مەدەنی هەبێت. تەبعەن ئەم دوو قسە هەردووکی دەکەنەوە. ئەلێرە کامیان ئەساسی کامیانە ئەمە نازانن. یەک کەس یەک ڕۆشنبیر لە شوێنەکە بۆی کە دێ دیفاع لە دیموکراسیەت دەکا باسەکەی باسی دیموکراسیە دەڵێ بەبێت دیموکراسی کۆمەڵگای مەدەنی نییە. بە دیموکراسیەت کۆمەڵگای مەدەنی دروست دەکرێت کە دواتر باسەکەی دەبێتە کۆمەڵگای مەدەنی ڕێک پێچەوانەی دەکاتەوە. یانی شتێکە بۆ هەر لایەک ئەوەندە گرنگە وەسف بکا جۆکەرە. بە شان و باڵیا هەڵبا ئیتر بیر لەوە ناکاتەوە ئایا ئەم پەیوەندیە لە بەینی دیموکراسیەت و کۆمەڵگای مەدەنیا چیە فەرزەن پەیوەندی لە نێوان حکومەت و دەوڵەتە لە دەوڵەتی مۆدێرنە. ئەبێت دەوڵەت ئەبێت جا حکومەت هەیە، حکومەت لە دەرەوەی دەوڵەت بوونی نییە. حکومەت هی دەوڵەتە، دەوڵەت هی حکومەت نییە. حکومەت لە ناو دەوڵەتە، یا دەوڵەت لە ناو حکومەتە نییە. ئێستا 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 بەوەی کە دابراوین لە عێراق ئەگەر دابرابین فعلەن حکومەتمان نییە چونکە حکومەت لە دەرەوەی دەوڵەت وجودی نییە. ئەوە لەو ئینەی ئەو وانەی ئەم هەفتەیە ئەوە لۆجیکە ئێمە بنەما لۆجیکیەمان بۆ بیرکردنەوە نییە هەر لە خۆمانەوە قسە دەکەین تەڕەفگیری دەکەین لە شتێک و ئیتر دێین حەچی شتی باش هەیە بە باڵای ئەو شتە هەڵی دەدەین بەبێ ئەوەی بیر لەوە بکەینەوە ئەرێ ئەم شتانە دەبن بەو شتە یا نابن. کە هاتین لایەکی ترمان گرت ویستمان ئەمە باس کەین یەک دنیا شتی دەخەینە پاڵ کە ئەمانە لە ڕووی لۆجیکیەوە ناخرێنە پاڵی و ئەم لۆجیکە نییە لە ئێمە تاوەکو بیرکەینەوە ئەرێ ئەو خەڵکە ئاوا هەر لە خۆیەوە قسە دەکا ئەم شتانە دەداتە پاڵ یەک ئەمە وایە ئەم گوتراوانە وان لەگەڵ شتەکانا یەک دەگرنەوە یان نا؟ ئەوە لۆجیک ئەلێرەوەیە ئەم قسانە بۆیە دەکەم بۆ ئەوەی بزانن کاتێک ئەمانە هین دەکەن ئەمە باسی کۆتر و هین نییە بە باڵدار و نازانم کەشتیەوانی و فێری خۆ من کەشتیەوانیتان ناکەم ئەمە لۆجیکە و ئەم نمونانە لەبەرەوەی نمونەی سادەن ئێوە دەکرێت لە شتی ترا کاتێک کە قسەیەک دەکرێت بزانن ئایا ئەم شتانە ئەم ڕەبتە لە بینی ئەو شتانە ڕەبتێکی تەواو دانەپاڵەکە دانەپاڵێکی تەواوە دەبێت یا نابێت؟ ئێمە ئازادیمان بۆیە نیە چونکە دیموکراسیەتمان نیە دیموکراسیەتمان نیە بۆیە ئازادی بۆیە ئازادیمان نیە چونکە دیموکراسیەتمان نیە بۆیە دیموکراسیەتمان نیە چونکە ئازادیمان نیە ئەمە چییە؟ ئەمە حکایەتی مێشە لە باسی ئابووری و بوونیشە ئەڵێ بۆ قەیرانی داراییەوە دەوڵەتمان نیە لەبەرئەوەی قەیرانی لەبەرئەوەی ئابووریەکی باشمان نییە بۆیە دەوڵەتمان نیە لەبەرئەوەی دەوڵەتمان نییە بۆیە ئابووریەکی باشمان نیە ئەمە هی نیە ئەمە هینە ئەمە سەفسەتە و هینە ینی ئەم قسانەش تەبان لە حاڵەتی جیاجیا دەکرێن لەو شوێنەی کە دەیەوێت باسی دەوڵەت بکات دەوڵەتمان هەیە ڕێک ئەمە دەڵێ دەڵێ ئەگەر دەوڵەتمان هەبێ ئابووریەکی باشیشمان دەبێت لەو شوێنەی باسی ئابووری دێتە پێشەوە دەڵێ ئەوە ئابووریەکی باشمان نیە بۆیە دەوڵەت نیە یانی شتەکان حەسە بە زروف لە کوێوە بابێ لەوێوە شەن دەکا ئێمەش هەر گوێمان لێ گرتووە و ئیتر تەبعەن لە هەر مەوقفەکە ئێمەش لەبەرەوە فعلەن وەکو ئەوەی کە قسە دەکا لە هەر شوێنەکەوە بابێ دەمانەوێ لەوێوە شەن بکەین ئەم شتانە بەسەرمانا تێدەپەڕن و هەر وا دەزانین تەواوە و ئەم قسانە هەمووی لە جێگەی خۆیایەتی. ئەمە مەوزوعی هینەکەش ڕۆشن کرایەوە ئەم چی دەدەینە پاڵ چی ئێمە باڵ دەدەینە پاڵی باڵدار نایدەینە پاڵی باڵندە پەڕ دەدەینە پاڵی پەڕدار ناتوانین باڵ بدەینە پاڵی پەڕدار چونکە پەڕدار بە پەڕ پەڕدارە نەک بە باڵ لەبەرەوە دەبێت بزانین چی بدەینە پاڵی چی خۆ دەتوانین بڵێین باڵەکان هی پەڕدارەکەیە بەڵام ئەمە چییە؟ ئەمە هین نییە ینی تەواو نییە چونکە ئەمە بە باڵەکان پەردار نییە بەچی پەردارە بە پەڕەکانی ئەوە ئەو کاتە داومانەتە پاڵ شتێک کە لە جێگەی خۆیان نیە ئێمە دەتوانین زۆر شدەیە دەیدەینە پاڵ یەک وەستیشی پێ ناکەین وایە و لە گوتنەکەشا ڕاستە یعنی کە دەڵێن باڵەکە هی پەڕدارەکەی خۆ ڕاستە بەڵام لە کوێوە ڕاست نییە لەوێوە ڕاست نییە کە ئەمەی لکاوە بەوەوە لە ڕووی لۆجیکیەوە نابێ بلکێ بەوە. تۆ دەتوانی بڵێی باڵەکە هی باڵدارەکەیە. ئەمەش دەتوانی بڵێی. باڵەکە دەتوانی بڵێ هی دوو پێکەیە. بەڵام ئەو کاتە باسی ڕەبتی ئەم دوانە ناکەی. ئەو کاتە باسی ئەوە دەکەی باڵێک لەویا دانراوە، باڵێک دەتەوێت بناسێنی بەچی بە دوو پێکە دەیناسێنی نەک دەتەوێت ڕەبتەکە لە بەینی باڵدارەکە و باڵەکە دیاری کەی یانی دەبێت بزانین ئێمە لە کوێ چی دەڵێین لەبارەی چیەوە چی دەڵێین کاتێک کە تۆ دەڵێی باڵی مەلەکە ئەمە باڵی باڵندەکەیە بۆ ئەوەی دێڵی بۆ ئەوەی جیای کەتەوە لە باڵی قەلەکە لە باڵی مریشکەکە ئەمە لێرە دەڵێ ئەوە باڵی باڵە دەکەی چونکە تۆ دەتەوێت باڵەکان تعریف کەی باڵەکان ساخکەیتەوە کە هی کامیانە لێمان تێک چوە نازانین ئەم باڵانەی لێرە کەوتۆ باڵی قەلە هی مریشکە هی چییە لەو کاتە دەڵێن باڵی مریشکەکەی. بەڵام خۆی باڵ لە ڕووی ئۆنتۆلۆجیەوە باڵی باڵدارەکەیە. لە ژیانی ڕۆژانە ئامێ دێنین، بەڵام لە مەوزوعی فکر و بیرکردنەوەوەی کە گشتیە، ئەم جوملانە هەمووی چین؟ هەمووی هەڵەی لۆجیکی. هەمووی بۆ دڵخۆشکردنە، بۆ ئەوەیە تەرەفگیریە. لە لۆجیک وات لێ دەکا کە تەرەفگیر نەبی و ئاوا نەبی لە شوێنێکەوە با هات تۆ حەچی شتی باش هەیە بیدەیتە پاڵ ئەو لایەنە، ڕاوەستیت شتەکان وەک خۆی ببینی. کە وەک خۆیت بینی ئەو کاتە وەڵانە ناکەی. ئەو کاتە دەزانی چی دەدرێتە پاڵ چی و چی نادرێتە پاڵ چی و چی نابێ مەنتقی نییە بیدەیتە پاڵ چی. جا ئەمە فەرقی مەنتق و سەفسەتەیە. سەفسەتە لەسەر ئەساسی مغالەتەی مەنتقی دروست دەبێ لەم جۆرانە. جا تەمان کتێبێک لە کتێبەکانی مەنتقی ئەڕستۆ ناوی سەفسەتەیە باسی ئەو غەڵەتانە دەکا غەڵەتانە کە دەکرێن و کەس پێی نازانی. ئەم جوملانە چۆن بە هەڵە دەوترێن بەڵام هەمووشمان وا دەزانین ڕاستن. بۆچی؟ چونکە نیازێکمان هەیە لە گوێگرتنەکە تەڕەفگیری دەکەین لەبەرئەوەی ڕاستیەکەی غەڵەتەکەی نابینین ئەو دانە پاڵە نابینین غەڵەتە.